سڵاو لە هەموو هاوڕێیان چاوی متان ماچەکەم بەڕێزان ئەمشەو دوی سێی 2022 بەڕێزان زۆر جار بەخێوکەر پرسیارێک ئەکات لە پرسیارەکە ئەڵێت ئایا ئایا ئەکرێت بۆ نمونە من تەیرەکانم جووت کردووە دوو جار سێ جار چوار جار یەک جار ئەجا دوای ئەوە پشوو بەم بە باڵندەکان یانی لەو لە بەینی با بڵێین لە بەینی جووت کردن و توولەکا پشووی پێ با بەڕێزان ئەم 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 قۆناغە لە ژیانی باڵندا نییە باڵندە کە ئامادە بوو یعنی ئامادە بووە مێکان بە تایبەتی کە ئامادە بێت ئەبێ هێلکە بکات یعنی بەڕێزان کاتێ ئێمە کە ئەڵێین لە مانگی یەک یا دوانزە تەیر جووت بکرێت خۆی حیکمەتەکە لەوایە تۆ دوو جار سێ جار زۆر زۆر سێ جار جووت یەکەی ئیتر هاوین یەت کە هاوینیش هاو دنیا گەرم بوو ئۆتۆماتیکی خۆی تەیرەکە تولەکە کات یاخود مەبەست لەوەیە کاتێ تۆ ئەڵین لە مانگی یەکا تا دەرەجەی یانی پلەی گەرمای شانزەی بۆ دابین کە یا 18 لە دواییا کە دنیا گەرمە بێ بە بە 20 و 21 و 22 وردە وردە باڵندەکە ڕایە بەڵام کە بوو بە سی و 32 بەرەو سەرەوە ئۆتۆماتیکی باڵندەکە مێشکی ئازیاتی ئەڵێ تەواو تۆ قۆناغی تولەکە تولەکە کات یعنی بەبێ هیچ شتێک زۆر بە ئاسانی تەیرەکە تولەکە کات بەڵام تۆ تەیرەکە جووت کردووە ئامادە بووە مێکە مێکە گەرای با بڵێین تر گەلکەدانی گەیوە گەلکەدانی ئامادە بووە تۆ یەی ئەڵێ من هەفتەیە دوو هەفتە مانگێک پشووی پێ ئەیەم نابێت شتی وە لەو کاتە تۆ خەلەل ئەکەوێتە باڵندەکەوە یعنی باڵندەکە خەلەلی تێ ئەکەوێت باڵندەکە کێشەی بۆ دروست دەکەی تۆ لەوانەیە هەنێ برادەر بڵێ وەڵا کاکە من جیام کردو من ئێمە باسی گشتی ئەکەین باسی جووتێک و دوو جووت ناکەین بە گشتی ئەمە نابێت شتی وە چکە کە گەرا دابەزی مێ هێلکە ئەکات ئێوە خۆتان تاقی کەنەوە مێ کە ئامادە ئەبێت پاش ماوەیەک گەر نێریشی نەخەیتە لا بە تەنیا هێلکە ئەکات مێیەک کە جیای ئەکەیتەوە با بڵێین نێرەکەی لەگەڵایە جیای ئەکەیتەوە ئەگەر تۆ نێری نەخەیتە پاڵ کە گەرا دابەزی هێلکەدان دا لە هێلکەدانا خۆی هێلکە ئەکا بە بێ نێر لەبەرەوە بەڕێزان شتێک نییە بە ناوی ئەوەوە یانی زۆر برادەر پرسیاری ئەوە ئەکا ئەڵێ ئایا ئێمە توانین باڵندەکان سێ جا جووتمان کردووە یا چوار جا جووتمان کردووە پەڕ لە بێچۆکانە بێتەوە پەڕی ئەوەریە بێچۆکان معوەق دەرەچێ بێچووی لاواز دەرەچێ مێ هێلکە بە تەواوەتی ناکا هێلکە بەجێڵێ بە خەوی ناکا بێچۆکان زەعیفە بن بێچووی لاواز ئەبێت ئەتوانین پشوو بین بە باڵندەکەنی ئیسراحەتی پێ بین اینجا مانگێک بۆ نمونە دیسری بین بە مێکان و ئی بین بە نابێت شتیوا بە ڕێزان شتیوا نییە چکە ئۆتۆ خۆ باڵندە خۆی چۆن توولەک ئەکات؟ باڵندە وا توولەک ئەکات کە قۆناغی جووتبوونی تەواو بوو، هێلانە و لابرد، با بڵێین ئەوەی کە پێویستی پێیەتی نەدایە، ئۆتۆماتیکی خۆی توولەک ئەکات، ئەیبەیتە شوێنێکەوە جەوەکەی گەرم بێت، ئۆتۆماتیکی توولەک ئەکات. ئەمە بەڕێزان هیچ سوودێکی نییە، چونکە وەکو وتوومانە باڵندە لە هەموو تەمەنی خۆیا چەند هێلکەیەکی دیاریکراو ئەکات، لەوە یانی کە ئەڵێین بە گشتی تۆ خەلەل ئەخەیتە ناو ئەمەوە بۆیە ئێمە ئەڵێین لە مانگی نۆوە دەوە یانزەوە تەیر جووت مەکەن چونکە زەرەر پێ ئەگات سیفاتی ویراسی خراپ دەرئەکەوێت مێکان هیلاک ئەبن نێرەکان هیلاک ئەبن وا لێ زەرەرێ لێ ئەکەوێ بۆ ساڵێکی کە یعنی ئەوەی یعنی ئەگەر ویژدانیەن و ئێمەش بیری لێ بکەینەوە ئەم تەیرە بی بە هەچ کەسێکی کە ساڵێکی کە کێشەی بۆ دروست دەبێت لەوانەیە تۆ بیر لەوە بکەیتەوە بڵێی وەڵایی من مشکیلە نیە ئەمساڵ بێلکەی پی ئەکەم یا بە ئارەزووی خۆی بێچووی لێگرم و ساڵێکی کە ئیفرۆشمەوە یعنی ئەمە کێشە دروست دەکات بۆ ئەوەی ئەیتێ ئەوەی کە لایەتی بۆیە یەکێک لە هۆکارەکانی زۆری با بڵین کێشە ئەوەیە کە خەڵک کە تەیرێکی ئەکەوێتە لای ئێمە باسمان کردووە حەماڵی بۆ ئەگرێت یاخود ئەچێت جووتێکی هەیە چەند جووتێکی هەیە حەماڵی بۆ یەنێ تەبعەن مارێلکەی پێ خای خاتە ژێرەوە بۆیە کەس سوودی لێ نابینێ بۆیە کێشە زۆرە بۆیە تەیر حازر نابێ بۆیە تەیر تولەکی ناوەستێ بۆی تەیر تولەک ناکات یعنی ئەمانە هەمووی کێشەیە کە یەتە پێشەوە توش ئەبێت لەبەرەوە بەڕێزان بە هیچ شێوەیە بیر لەوە مەکەرەوە تۆ بڵێ من تەیرەکانم جووت کردووە ماوەیەکە سێ جار چوار جار هێلکەی کردووە سەیرەکەی کێشەو بۆ دروستە بێ هێلکە هەمووی تەلقیح نابێت هێلکە هەمووی هەڵنایەت مێکە بێچوو بەخێو ناکا هێلکە بەجێیەڵێ بێچوو بەجێیەڵێ پەڕی بێچۆکان ئەخوا پەڕی ملی لێ ئەبێتەوە پەڕی سەری لێ ئەبێتەوە هەمووی کێشە زۆر زۆرە بڵێ وەڵا من هەفتەیە دوو هەفتە مانگێک ئیسراحەتی پێم ئەوە وای دانێ تۆ ئیسراحەتە پێ وای دان ئێمە وای دائەنین ئێستا ئێمە لە مانگی چەنای لە مانگی سیاین. تۆ ئەڵێی من تەیرەکان مانگێک ئیسراحەتی پێ ئەیەم ئەچێتە مانگی چوارەوە تەمەن مانگێک ئەکاتە مانگی چوارەوە کە جووتی ئەکەیتەوە هەفتەیەکی شێوێ تا هێلکە ئەکاتەوە بە سێ هەفتەش تا بێچوو وای دانێ هێلکەکان تەواوکە ئەیهێنێ یانی تۆ چوویتەتە مانگی پێنجەوە ئێ مانگی پێنج ئیتر تۆ بەرەو ئەوە ئەڕۆی یانی ئەو پەڕەکەی بتوانی هەر چۆنێک بتوانی یەک جاری کە جووتی ئەکەی ئەگەر ئەو جارەش ئەگەر سەر بگرێت و یانی تۆ کێشەو بۆ دروست نەبێت لەبەر ئەوەیە بەڕێزان یانی بیر ئەم شتە شتێکی زۆر هەڵەیە شتێکە کە بەڕاستی ئەوەی یانی من یەک قسە ئەکەم یەک قسە ئەکەم تکایە تکایە ئەمە لە دڵسۆزیە کەس دڵی عاجز نەبێت کەس زویر نەبێت کەس پێی ناخۆش نەبێت وەک وتمان هەموو جارێک ئێمە یڵێین ئەم قسانە لەوانەیە هەنێ کەس ڕقی بێتە لە ئێمە ئەوانەی کە تەیر لە مانگی نۆ و دە جووت ئەکەن باوەڕتان بێت تەیر لەلایەن هیلاکە بێت تەیر تووشی کێشە ئەبێ تەیر بەڕاستی ئەوەی کە ئەو تەیرەی ئەکەیتە لا دوای ئەو ئیسفادەی لێ ناکات هیوادارم وەڵامی پرسیارەکانی ئەوەی کە هەبێ یا بێتمانەوە چکە نابێت بە هیچ شێوەیەک نابێت شتی وانە چکە کە جووتێک کرد ئیتر مێ هێلکە ئەکا و نێرەکەش ئەبێت تەلقیح بکات بە تایبەتی کە جووتی ئەەکەی هەچ پرسیارێکیش هەچ ڕوونکردنەوەیەکە بێمە لە خزمەتانین چاوی متاماچەکەین خواتان لەگەڵ.